ئەوەی کە گرنگە ئێمە بەردەوام ئەوە دووبارە کەینەوە کە لە بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانی بەردەوام ئاماژە بەوە ئەیەن ئەگەر پێویست نەکات لە ماڵەکانمان نەینە دەرەوە، بە هیچ شێوەیەک ئوتومبێلەکانمان نەجوڵێنین تاوەکو تووشی هیچ خلیسکان و ڕووداوێک نەبین، تاوەکو هەموومان بە باشی لەناو ماڵەکانی خۆمانا بمێنینەوە. خۆپارێزیەکان زۆر گرنگە ئەژین، بە تایبەتی ئێمە لەناو ماڵەکانی خۆماناین، مناڵەکانمان، هەموو ئەندامەکانمان لەناو ماڵەکانا بە شێوەیەکی گشتی نەیەڵین بێینە دەرەوە تاوەکو تووشی هیچ گرفتێ نەبین. ڕاستە بۆ خۆی بەفربارین چێژێکی تایبەتی هەیە، حەزەکەین بێینە دەرەوە شەڕە تۆپەڵ بکەین، حەزەکەین بێین کۆمەڵێ وێنە بگرین بۆ یادگاری بمانمێنێ، بەڵام ئێستا بەفرەکە هەر بەردەوامە وەکو خۆشمان ئەیبینین لە پشتی خۆمانەوە جا لای ئێمە زۆر زۆر باریویشە، بۆیە لەبەرئەوە بێ ئاگامان لە تەندروستی خۆمان بێ، لە ماڵەکانی خۆمان بمێنینەوە، بەڕێوبەری بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیش بەردەوام ئاماژە بەوایە کە ئاگامان لەوە بێت نەیەینە دەرەوە ئوتومبێلەکانمان نەجوڵێنین بۆ ئەوەی ئاگامان لە تەندروستی خۆمان و خێزانەکەمان بێ، بە هیوای باشی بۆ هەموو لایەکمان، ئێستاش ئێمە میوانێکمان هەیە ئەژین. کە ئێمە ئەمڕۆ توای میوانەکانمان لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنیەوە لەگەڵمانا بن تاوەکو ئەوان بتوانن لەگەڵ ئێمەیا ڕێنمایی بن بە بینەرانی خۆشەویست بۆی کە لە ماڵەکانی خۆمانا ئاگامان لە خۆمان و ماڵ و مناڵمان بێت. بەڵێ بە دڵنیاییەوە سەرکۆن جا ئاماژەت بە کۆمەڵێک لە بابەتی گرنگ کرد. بێگومان ڕەنگە زۆربەی کات کاتێکە ئەو کەسانەی ئەدوێنی ئەڵێ من چی بکەم لە ماڵەوە یاخود بە چیەوە خۆم سەرقاڵ بکەم. ڕەنگە ئێمە زۆربەی کات هەر لە پرۆگرامی ڕۆژێکی نوێ گرنگیمان بە کۆمەڵێک لەو یاریانە دابێت کە ئەتوانی لە نێو خودی ماڵەکانی خۆتانە هەم بۆ پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی ناو خێزانەکەی خۆتان هەم بۆ ئەوەی کە بتانی کاتێکیش بەسەر بەری. کۆمەڵێک یاری هەیە بەڵام لە ئێستا پێم وابێ کە بەڕێز نەقیب ئاواتمان لەگەڵ ئەچینە لای ئەو کۆمەڵێک گفتوگۆکەین لەسەر ڕێنماییەکان کە لە ئەمڕۆ کە بەڕێزیان وتەبێژی بەرگری شارستانین بێگومان ئەتوانن زیاتر لەوەوە زانیاری وەرگرن ڕێنمایەکان وەرگرین بۆی کە بزانین چۆن ئەمڕۆ ئێمە بتوانین مامەڵە لەگەڵ ئەم بەفرەیا بکەین. کاک ئاوات بەیانی و باش سڵاو لێ بێت. بەیانی ئێوە و بینەرانی بەڕێزیش باش. زۆر سپاس کە ئەمڕۆ لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنیەوە لەگەڵ ئێمەیا بوویت. ئەمڕۆ ئەزانین کە بەفرێکی زۆر باریوە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانە و بە تایبەتی لە شاری سلیمانی. کاک ئاوات ڕێنمایەکانی ئێوە چییە وەکو وتەبێژی بەرگری شارستانی بۆ هاوڵاتیان؟ ئێمە داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەین کە خۆ وەک خۆتان ئەزانن کە ئەمڕۆ بە ڕێژەیەکی زۆر بەفر باریوە کە بۆ کارێکی زۆر پێویست نەبێت لە ماڵەکانیان نەیەنە دەرەوە. ئێمە هەموو تیمەکانمان بە هەموو توانا مرۆیەکانمانەوە لە ئەرکداین بۆ ئەوەی ڕووبەڕووی هەر حاڵەتێک بینەوە کە تووشی هەر هاوڵاتییەک بێت. بۆیە داوامان لە هاوڵاتیان ئەوەیە تکایان لێ ئەکەین بۆ کارێکی زۆر پێویست نەبێت لە ماڵەکانیان نەیەنە دەرەوە. بەڵێ کاک ئاوات ئێمە دەست خۆشی لە ئێوە ئەکەین بەڕاستی ئێوە لە بەیانی زووەوە هاتوونەتە دەرەوە لە شەقامە سەرەکیەکان و بە تایبەتی لەم شەقامەی کە لە لای ئێمە وەکو کورسات و کە ڕووداوێک ڕوویاوە ئێستا سەرقاڵی چین ئێوە ئێوە بە چیەوە مەشغوڵن بۆی کە هاوڵاتیان ئاگادار بێ کە ئێوە ئەرکەکانی خۆتان چۆن بەجێ ئەهێنن؟ بەڵێ ئێمە لە ئێستا سیانزە بنکەمان هەیە لە سەنتەری سلێمانیە کە هەر بنکەیەکمان کردووە بە سێ تیمەوە. بەپێی سنووری جوگرافیای سلێمانی تیمەکانمان دابەش کردووە بۆ ئەوەی لە کاتی هەر ڕووداوێکی نەخوازراودا بە زووترین کات بگەن بە دەم هاوڵاتیانەوە و بگەنە شوێنی مەبەست. بەلێ کاک ئاوات پەیوەندیتان لەگەڵ لایەنەکانی تر بە چ ڕادەیەکە بە تایبەت لایەنەکانی هاتوچۆ ڕەنگە ئەوانیش پێویست بەوە بکا کە ئێستا لە ئەرکی خۆیان نابن، ڕەنگە ڕێگەوبانەکان بەفرێکی زۆریان لەسەر نیشتبێ، پەیوەندییەکانتان لەگەڵ ئەوان بە چ شێوازێکە تاوەکو ئەوانیش لە ڕێگەی خۆیانەوە بە هەمان شێوە ڕێنمایی هاوڵاتیان بکەن، یاخود ئەگەر هاتوو بەداخەوە ڕووداوێکی نەخوازراو ڕوویدا ئەوان بە چ شێوازێک ڕووبەڕووی بابەتەکە ببنەوە؟ بەڵێ ئێمە لە ئێستا تیمێکی فریاگوزاری خێرامان هەیە لە قایمقامیەتی سلێمانی کە ئەم تیمە نوێنەری سەرجەم لایەنە پەیوەندیدارەکانی تێدایە وەک هاتوچۆ، شارەوانی، نوێنەری ئێمەشی تێدایە. ئەم تیمە بەناو شارا ئەسوڕێتەوە لە کاتی دروستبوونی هەر گرفتێکا تیمەکانی ئێمە ئاگادار ئەکات بۆ ئەوەی بە زووترین کات تیمەکانمان بگاتە شوێنی مەبەست و ئێمە پێنج هێڵی گەرممان هەیە ژمارە 115 کە 24 کاتژمێر هێڵەکان لە کراوەیە، هاوڵاتیان ئەتوان لە کاتی دروستبوونی هەر گیروگرفتێکا پەیوەندیمان پێوە بکەن و ئێمە نزیکترین تیم بنێرینە شوێنی مەبەست. بەڵێ کاک ئاوات وەک ئەبینین لە شەوە دەست. کراوە دەست ئەم بەفرە دەستی پێکردووە هەندێ هاوڵاتیان لە ئوتومبێلەکانیانا زۆر جار گیریان خواردووە لە هەندێ شوێن ئێوە چۆن هاوکاری ئەو هاوڵاتیانە ئەکەن ئوتومبێلەکانیان نەجوڵێنن یاخود لە شوێنێکی پارێزراوە بێ بۆی کە خۆی بچێتە ماڵەوە تاوەکو کەش و هەواکە لەبارە بێت و جارێکی تر ئوتومبێلەکەی بەرێتەوە ماڵەوە؟ بەڵێ ئێمە لە ڕێگەی ئەو تیمی فریاگوزاری خێراوە کە لە قایمقامیەتە ڕێگاکان داخرابوو و ڕێگای سەر چیاکان و شوێنەکان لە پێشتردا لەبەرئەوە بە خۆشحاڵیەوە تا ئێستا کە لە قسەم لەگەڵ کۆنترۆڵا کرد هیچ کێشەیەکمان نیە هیچ گرفتێکمان نیە و ئەگەر گرفتێک هەبێت تیمەکانی ئێمە دەست بەجێ ئەچێتە شوێنی دیاریکراو و ئوتۆمبێلەکە لە سەلامەترین شوێنە ئوتۆمبێلی هاوڵاتی دانێت و هاوڵاتیەکان خۆیان ئەگەیەنێتە ئەو شوێنەی کە خۆیان بیانەوێت. زۆر باشە زۆر کات ئێستا بینی زۆربەی هاوڵاتیان ئەڵێ ئوتومبێلەکەی من زۆر باشە و بۆ بەفر ئەبێت و خێزانەکەی ئەخاتە ناو ئوتومبێلەکەیەوە بە مناڵ و بە گەورە بچوکەوە ئەیانەوێ بێن بۆ ئەم ڕێی دەباشان ئێوە تیمەکانتان لەوێ ئامادە کردووە کە هیچ هاوڵاتیەک نەیەت بۆی کە هیچ گرفتێکی بۆ دروست نەبێت؟ بەڵێ تیمەکانی ئێمە لەوێ و بەڕێوەبەرایەتی هاتووچۆی سلێمانی لەوێ مەفاریزەکانی لە ئەرکدان کە بۆ حاڵەتی زۆر زەرور نەبێت ڕێگە بە هیچ کەسێک نادرێت بچێتە سەرەوە. بەلێ کاک ئاوات بێگومان وەک ئاماژەشت ئاماژەت پێکرد هەر لە دەستپێکا ڕێنمایی ئێوە بۆ هاوڵاتیان ئەوەیە کە لە ئێستا لە ماڵەکانیان نەیەنە دەرەوە بەڵام ئەگەر هاتوو کەسێک لە ماڵەکەی هاتە دەرەوە تووشی بابەتێکی نەخوازراو بوو یاخود تووشی ڕووداوێک بوو یاخود نەیتوانی ڕێگە بکات بە شێوازێکی باش بە هۆکاری بەفرەکە ڕێنمایی بەڕێزتان بۆ ئەو هاوڵاتیانە چییە بۆ ئەوەی لەو کاتەیا تووشی شڵەژان و سەرلێتێکچوون نەبن، پێویستەکا کە دەست بەجێ چی بکەن ئەو هاوڵاتیانە؟ ئێمە داوا لە هاوڵاتیان دەکەین لەو کاتە کە کەوتنە حاڵەتێکی واوە بە هیچ شێوەیەک سەیارەکە نەجوڵێ لە ناو ئوتۆمبێلەکانی خۆیانا بمێننەوە و دەست بەجێ پەیوەندی کەن بە ژمارە 115 بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی بۆ بە زووترین کات تیمەکانمان بگەن بە هانایانەوە. زۆر باشە کاک ئاوات یەکێک لەو دام و دەزگایانەی کە زۆر زەرورن ئەو شوێنانەی کە زۆر گرنگن کە هەمیشە ئەبێ بە کراوی بمێنەوە ئەویش نەخۆشخانەکانە ئەو ڕێگایانەی ناو نەخۆشخانەکان ئەو شەقامانەی ناو نەخۆشخانەکان بۆ ئەوەی هاوڵاتیان بتوان ئەگەر گرفتێکیان دروست بوو بچن بە ئاسانی بچنەوە چۆن ئاسانکاریتان کردووە چۆن پەیوەندیتان لەگەڵ لایەنەکانی و تیمەکانی ترا کردووە بۆی کە ئەو شوێنانە بەردەوام ڕێگەیەکی باشی هەبێت تاوەکو هاوڵاتیان بتوانن ڕاستەوخۆ پەیوەندیان هەبێ بێەوە. بەڵێ وەک لە پێشتردا ئاماژەم پێکرد ئێمە نوێنەرێکمان لە تیمی فریاگوزاری خێرایە کە لە ناو قایمقامیەتی سلێمانی دائەنیشن قسەمان لەگەڵا کردووە کە ئەویش قسەی لەگەڵ شارەوانیا کردووە کە ئەو شەقامانەی زۆر زەرورن وەک خۆت ئاماژەت پێکرد وەکو شەقامی بەردەم نەخۆشخانەکان وانە کە پاک بکرێتەوە بۆ هاوڵاتیان تووشی هیچ گرفتێک نەبن. زۆر باشە ئێستا بەفربارین هەر بەردەوامە ئێوە تیمەکانتان لە شەقامە سەریکەکانان وەکو خۆشە ئاماژەو پێیا بە چەند شوێنێکا دابەش بوون داوای ئێوە چیە کە ئیتر هاوڵاتیان ئەگەر زۆر زۆر کارێکی گرنگیان نەبێ ئوتومبێل نەجوڵێنن لەبەردەم ماڵەکانیانا و نەیەنە سەر شەقامەکان بۆی کە گرفت دروست نەبێت. بەڵێ لە ئێستادا هیچ شەقامێک سەلامەت نیە بۆ هاتوچۆ بەڕاستی یەعنی داوا لە هاوڵاتیان ئەکەین تکایان لێ ئەکەین کە بۆ کارێکی زۆر پێویست نەبێت لە ماڵەکانیان نەیەنە دەرەوە لە ماڵەکانی خۆیاندا بمێننەوە و ئێمە یەک داوای ترمان لە هاوڵاتیان ئەوەیە وەکو بەرگری شارستانی لە ئێستادا وەرزی سەرماوسۆڵەیە ئامێرە گەرمکەرەوەکان زیاتر کاری پێ ئەکرێت و زۆر بە وریایی و مامەڵە لەگەڵ ئامێرە گەرمکەرەوەکانا بکەن چونکە چەندین حاڵەتی ڕووداوی ئاگرمان هەبووە بەهۆی شۆرتی کارەباوە بەهۆی ئامێرە گەرمکەرەکانەوە لەم وەرزەدا. بەڵێ دەستەکانت خۆش بێت. کاک ئاوات سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لە ڕێگەی پەیوەندی تەلەفونیەوە لەگەڵ ئێمە بیت و کۆمەڵێک ڕێنماییت بە ئێمە و بە بینەرەکان بە هیوای سەلامەتی ئێوەش لەشتان ساغ بێ بە هیوای ئەو ئەرکە پیرۆزەی ئێوە کە ئەینوێنن بۆوەی کە ئێمە وەکو هاوڵاتیان هیچ گرفتێکمان بۆ دروست نەبێ لەشتان ساغ بێ سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لەگەڵ ئێمە بووی زۆر سوپاس. بەڵێ جا چینە لای بڕگەی یوتیوبی ئەمڕۆمان خۆت لە ڕۆژانی ئاسایی یا تۆ بۆی باخ بەکارئەیەنی؟ ئەگەر بۆ بەستنی بۆی باخ ئاسانە بەلای تۆ؟ من نازانم بیبەستم. ڕەنگە ئەمە گرفتی زۆربەی زۆری ئەو پیاوانە بێ کە لەگەڵ جلوبەرگەکانیانا بۆی باخ بەکار ئەهێنن جا ئێستا هەشت شێوازی جیاواز لە بەستنی بۆین باخ لە یوتوب دا خراوەتە ڕوو با پێکەوە بینەری بین بەڵکو ئەوانەشی کە وەکو هاوکارم سەرکۆ ڕەنگە زۆر شارەزاییان نەبێ بتوانن کە لەم ڤیدیۆ فێر ببن فەرموو. دەستخۆشی بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەو گرتە ڤیدۆییە تۆزێک شێوازەکەی فێر بووم بە شێوازی بەستنەکەی بەس ئەبێ گرنگ ئەوەی خۆم تاقی کەمەوە. ئەبێ خۆت تاقی کەیتەوە ئەنجا باشی فێرە زۆر باشە ئێمە خۆشەویستان لەگەڵتانا بەردەوام ئەبین ئەمڕۆ پرۆگرامی ڕۆژێکی نوێ لە ڕێگەی پەیوەندی تەلەفونیەوە ئەو تیمانەی کە ئەمڕۆ لەسەر شەقامەکان کار ئەکەن بۆ خزمەتکردنی هاوڵاتیان ئێمە هەموو بتوانین لە ڕێگەی وتەبێژەکانیانەوە کۆمەڵێک گفتوگۆی جیاواز بکەین ئێستا زۆر بەڕێز موقەدەم بەختیار محەمەدمان لەگەڵایە وەکو وتەبێژی بەڕێوبەری هاتوچۆی سلێمانی کە ئەوانیش بێگومان وەکو هاتوچۆ ئەمڕۆ چەند تیمێکی جیاوازیان هەیە بزانین ئەرکەکانیان چۆن بەجێنن ئێستا لە ڕێگەی پەیوەندی تەلەفونیەوە کاک بەختیارمان لەگەڵایە کاک بەختیار بەیانی و باش سڵاو لێبێ. بەیانیتان باش بەیانی لە بەڕێزتان و لە سەرجەم بینەرانی بەڕێز. بەخێر و خۆشی بێت. زۆر زۆر سوپاس بۆ تۆ ئێمە پێش تۆ لەگەڵ کاک ئاوات قسەمان کرد وەکو بەرگری شارستانێتی و بزانین بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانی ئەمڕۆ پلانتان چییە چۆن هەوڵێن تیمەکانتان بەناو شارا بڵاو بکەنەوە تا هاوکاری هاوڵاتیان بن بۆ ئەوەی کە هیچ گرفت و ڕووداوێک ڕوونەیات. بەڵێ لە ڕاستیدا ئێستا من لە ناو بینای قایمقامیەتی شاری سلێمانیم هەموو لایەنە پەیوەندیدارەکان لە حاڵەتی ئامادەباشیان، بەڕێز قایمقام و تا خۆی ساتەوە جدی هەیە، بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی و لایەنەکانی دیکە کە پەیوەندیدارن بە لایەنی خزمەتگوزاری و پاککردنەوەی سەر شەقامەکان و مەبەستمان لە ڕووی شارەوانی و بەڕێوەبەرایەتییەکانی ڕێگەوبان. لە ڕاستیدا هەموومان دەزانین ئەم کەشوهەوای کە ڕووی کردووەتە ناوچەکەوە بە تایبەتی شاری سلێمانی بە ئەندازەیەکە کە گرفتێکی هاتوچۆیی دروست کردووە. ڕێگەوبانی دەرەوەی شار لە ڕاستیدا ئیتر کەڵکی هاتوچۆکردنی لەسەر نەماوە، باش وایە شۆفێر بە هیچ جۆرێک بەرەو دەرەوەی شار نەڕوا، ناو سەنتەری شاریش چڕی بەفر بارینەکە بە ئەندازەیەکە کە زۆرینەی شەقامەکان ئێستا مەترسیدارە و دەست نادا بۆ شۆفێری کردن، لەبەرئەوەی ئێستا پشوویەکی ڕەسمیش ئیعلان کراوە لەلایەن پارێزگای سلێمانیەوە، بۆیە تکاو داوامان لە هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست ئەوەیە کە بە هیچ بەهانە و بە هیچ هۆکارێک و بە هیچ کارێک نەیەنە دەرەوانێ. چونکە دۆخەکە مەترسیدارە و کۆنترۆڵی ئۆتۆمبێل زۆر ئاستەم و زەحمەتە. من ئەم بەیانییە لە سەر چوارڕای سەرچنار ئۆتۆمبێلێکم بینیوە وەرگەڕاوە، یانی ئەو لەسەر سەقف بووە کە لەو جۆرە ئۆتۆمبێلانەی کە خەڵک پێڵێ double axle و ئۆتۆمبێلێکی نوێ، یانی بۆ حسابە بێ کە هەندێک شۆفێر پێی وایە ئەو جۆرە ئۆتۆمبێلانە وەرناگەڕێن و کێشەیان بۆ دروست نابێ. ئەگەر ئەو جۆرە ئۆتۆمبێلانە وەربگەڕێن لەسەر شەقامێکی ئاوا تەخت کە هیچ هۆکارێکی وەرگەڕانی نییە لەوێ جگە لە مەسەلەی سەرکێشی و خێرایی نەبێ کە کەوا ئەوە دروست دەکات دەبێ حاڵی ئۆتۆمبێلی قەبارە بچووک و جۆ قەبارەکانی تر بێت چۆن بێ بۆیە تکاو داوامان لە شۆفێران ئەوەیە کە ئیمڕۆ بە هیچ جۆرێک نەیەنە دەرەوە لەبەر سەلامەتی خۆیان چونکە ئەگەر تووشی ڕووداویش نەبێ من دڵنیاتان ئەکەم زۆربەی شەقامەکانی تر ئۆتۆمبێل پەکە پەکی ئەکەوێ یانی و گیرە خوا و ناتوانێت یانی جم و جووڵ بکا بۆیە خەڵک تووشی پەککەوتن نەبێ تووشی ڕووداو نەبێ. توشی گرفت و کێشەی هاتوچۆی نەبێت تکا دەکەین لە ماڵەکانی خۆیانا با بمێننەوە سەلامەتترە و عاقڵگەراییترە. زۆر باشە کاک بەختیار ئامادەکاریەکانی هاتوچۆی سلێمانی بۆ ئەم ڕێژە زۆرەی بەفربارین چییە؟ ڕەنگە ئێمە لە ماوەی چەند ڕۆژی ڕابردووە بەفرێکی دیکە باری و بەدوای ئەم بەفرە زۆرەی تریش باریەوە لەو ماوەیەدا ئامادەکاریەکانی ئێوە بۆ ئەم دۆخە کە پێشبینی کراو بووە یانی هەستان پێ کردووە چیتان کردووە؟ لە ڕاستیدا ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی سەرەتا لەبەرئەوەی ئیمڕۆ جەنابتان دەزان بە حوکمی ئەو تەکنەلۆجیای کە کە لەبەر دەستدایە خەڵک دەزانێ بە ئاگایە لە کەشوهەوا و بە ئاگایە لە پێشبینییەکان کە دروست دەبێ بۆیە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆش چاودێرییەکی ئەو دۆخەمانە کرد و شان بە شانی ئەو گۆڕانکاریانەی کە بەسەر کەشوهەوا هات، ئێمەش ئەرک و فەرمانەکانمان گۆڕانکاری بەسەر هاتووە. بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆی ناو شار، دەرەوەی شار لە ئەرک و فەرماندان و لە حاڵەتی ئامادەباشیان. سەرجەم ئەو ئامێرانەی کە لەبەردەستدایە لە ڕووی سلن و flat و crane flat و داتانۆکانی هاتوچۆ هەموویان خراونەتە حاڵەتی ئامادەباشی لەو شوێنانەی کە گریمانەی پەککەوتنیان گرفتی هاتوچۆی دروست دەبێ لێوا هەموویان خراونەتە حاڵەتی ئامادەباشیەوانێ. بەڵێ. دواتر بەشی ڕاگەیاندنی هاتوچۆی سلێمانی لە ڕێی پەیج و ماڵپەڕی هاتوچۆی سلێمانی، لە ڕێی ڕادیۆی ترافیک، لە ڕێی ئەو جۆرە لێدوانانەی کە ئیستا لە حزوور جەنابتانا قسە دەکەین، بە بەردەوامی هۆشداریمان داوە بە شۆفێران و بە ئاگامان هێناون لەو شوێنانەی کە مەترسی تیا دروست دەبێ و گریمانەی کەوتنەوەی ڕووداو هەیە. دواتر ئەو شوێنانەی کە مەترسیش دروست دەبێت لەسەر شۆفێر لە ناوچە شاخاویەکان لە ڕاستیدا ئەوانەمان بەربەست کردووە بۆ ئەوەی کە چیتر خەڵک تووشی زیان نەبێت. بەڵام بتەوێ نەتەوێت کەشوهەوا حوکمی خۆی هەیە لە دنیادا وایە هەر بەشی خۆی شارێکی ئاوا گەورە. بۆ شاری سلێمانی زیاتر لە 800,000 ئۆتۆمبیلی تێدا بێ، بەشی خۆی خەڵکێک هەر یەتە دەرەوە. بەڵام ئەرکی ئێمە و مانانە، ئەرکی لایەنە پەیوەندیدارەکانە کە ئاگامان لە سەلامەتی خەڵک بێ، ئاگامان لە پاراستنی سەروماڵی هاوڵاتیان بێ، بۆیە ئەرکەکانمان چڕ کراوەتەوە لە حاڵەتی ئامادەباشی. زۆر باشە کاک بەختیار لەشتان ساغ بێ بە هیوای تەندروستیەکی باشیش بۆ ئێوە چونکە بەڕاستی کەش و هەواکە زۆر زۆر ساردە و ئێوەش لەسەر شەقامەکانن باس باسی ئەوە بکەین باسی شاری سلێمانی شەقامی سەرەکی مەلیک مەحمود ئەو شەقامەی کە ڕێڕەوێکی تیایە بەرەو دەباشان و بۆ چیای گۆیژە و ئەزمەڕ ئەزانین کە بەفرێکی زۆر گرتوێتیەوە خەڵکانێکی زۆر ئەیانەوێ بۆ کات خۆ کات بەسەربردنێکی خۆش یاخو خێزانەکانیان یاخو مناڵ بەرن بۆ ئەو بەرزاییە ئایا ئێوە تیمەکانتان لەوێ ئامادەیە کە نەیەڵن بڕۆن بۆی کە هیچ گرفتێ دروست نەبێت؟ ئەزانی چۆنە با ئێمە واقعی بین لە ڕاستیدا خەڵک گەر بیەوێت کاتێکی خۆش بەسەر بەرێت دەبێت چاوەڕێ بکات کەش و هەوا وەک کورد دەڵێ خۆش بکات ڕابوەستێ ئێستا کاتی نییە ئێستا کاتی ئەم کەیف خۆشیە نییە تۆ لە پێناوی ڕەسم گرتنێک سێڵفیەک نازانم سناپێک بچیت و توشی کارەساتێک ببی ماڵ و منداڵی خۆت بخەیتە بەر مەترسی چ عەقڵ گەرایەکی تیایە ئەم پرسە ئێستا زۆر زۆر دۆخەکە مەترسیدارە چونکە کەش و هەوا حوکمی خۆی هەیە و کاریگەری هەیە تکا دەکەین خەڵک سەبر و ئارامی هەوێ یانی من پێم وایە سەلامەتی ئینسان خۆی سەلامەتی ماڵ و منداڵی سەلامەتی ئەو سەروەتەی کە هەیەتی ئەگەر ئۆتۆمبێل بێ هەرچێک بێ ئەوە لە سەرووی ئەوەیە کە تۆ وێنەگرتنێک یان بچی کەمێک بە حسابی خۆت کاتێکی خۆش بەریتە سەر ئەمە بخەیتە پێش ئەوە لەبەرئەوە سەلامەتی ئینسان زۆر زۆر لە پێش هەموو شتێکی ترەوەیە کەمێک بە ئارامیمان هەبێ بە ئەم کەش و هەوایە بزانین بەرچاومان ڕوون بێ کەمێک بوەستی خۆت بێگومان ئەمە مەوجێکە و تەوژمێکە هاتووە و کۆتایی دێ لەبەرئەوە با سەبر بگرین ئەمڕۆ دواتر کات ئەمێنێت دەشت و دەر ئەمێنێت کاتی وێنەگرتن و کاتی کاتی خۆشی و ئەمانە هەر دەمێنێ ئیتر چ پەلەیەکمانە با لە ڕووی عەقڵگەراییەوە حوکمی عەقڵ باشترە لەوەی کە بکەینە ژێر کاریگەری ئەوەی کە ڕەسمێ بگرین لە کۆتاییدا بە ڕووداوێک یان بە پەککەوتنێک یان بە زیانێک بکەوێتەوانێ خراپە یانی ئێستا تۆ سەرەنجام بەهۆی هاتنە دەرەوەت ئۆتۆمبێلەکەت تێک بشکێ، تووشی زەرەر ببی، پەکت بکەوێ یان دواتر لە نەخۆشخانە بی، ئەمە باشە یان لە ماڵەوە زیان بە خۆت بگریت و سەلامەت بی دواتر و ئەتوانی کاتی ترت بەدەستەوە هەیە سبەینێ دووسبەی یانی خۆ دنیا هەر ئیمڕۆ نیە سبەینێ هەینیە دەوام نیە خەڵک ئەتوانێ بچێتە دەرەوە بەسەر لە باو کەشوهەوایە خۆش کە ئێمە لە خزمەتی هاوڵاتیاناین کارئاسانیان بۆ ئەکەین چ ڕێگەیەک پێویستە هاوکاریان ئەکەین. بەسەرچاوان، بەڵام تکا دەکەین با ئەوانیش هاوکارمان بن تەنها ئەمڕۆ تا ئەو کەشوهەوایە دەڕەوێتەوە. ڕاستە بە دڵنیاییەوە وایە کاک بەختیار. با بزانم ئەگەر کەسێک هات و لە دەرەوە ڕووبەڕووی ڕووداوێکی هاتوچۆ بووەوە بە چ شێوازێک پەیوەندی بە ئێوە بکات؟ یانی چۆن چۆنی کۆنتڕۆڵی خۆی بکات تووشی شڵەژان نەبێ؟ یەکەم شت پێویستە کە بیکات پێویستە ئەو کەسانە چی بکەن کاک بەختیار؟ پرسیارێکی بەجێیە. ئێمە ژمارە 188 مان هەیە، ژمارەیەکی free و بێ بەرامبەرە. ژمارە 188 لە هەر یانی تەنانەت ئەگەر ئەگەر ئۆتۆم ببورە ئەگەر مۆبایلەکەت یەکەی پێویستیشت پێ نەبێ خۆمان دەزانین کە کورد دەڵێ وحدەی پێ نیە ئەگەر ئەوەشت پێ نەبێ 188 لێ بدە وەرە گیرێ ئەوە کۆنترۆڵی هاتوچۆی سلێمانیە ئاگاداریان بکەیتەوە لە شوێنی ڕووداوەکەت لە جۆری پەککەوتنەکەت دەکرێت ژمارە سەدمان هەیە سەنتەری هەماهەنگی پەیوەندیەکانە سلێمانی GCC، ئەویش پەیوەندی بە هەموو لایەنەکانەوە دەکا، بە پێی پێویست دەتوانێ بە گوێرەی ئەو داخوازی هاوڵاتییە لایەنی پەیوەندیداری تایبەتمەندی لێ ئاگادار بکەنەوانێ. ئەمانە ئەو کەناڵانەن کە هاوڵاتی دەتوانێ سوودی لێ وەربگرێ و دووبارە جەختی لێ دەکەینەوە لە خزمەتی هاوڵاتیانداین، لە خزمەتی پاراستنی سەروماڵی هاوڵاتیانداین، بەس تکا تکا و داوامان ئەوەیە کە هاوکارمان بن لەوەی کە ڕێنماکانمان لێوەربگرن لەبەر سەلامەتی خۆیان بۆی تووشی هیچ تەنگەژەیەک و هیچ گرفتێک نەبن. زۆر باشە کاک بەختیار من پرسیارەش ئاڕاستەی تۆ ئەکەم لە کاک ئاواتیشم کرد ئەم پرسیارە هەندێک هاوڵاتی لەوانەیە لە شەو درەنگانێکا یان لە بەرەبەیانێکا ئوتومبێلەکەی لە شەقامێک گیری خواردبێ ئەم هاوڵاتیە هەوڵەیا چ چەند کەسی کەشە با ئوتومبێلەکەی بەس دەرکات و بیباتەوە بەر دەم ماڵی خۆی ئێوە ڕێنماییتان چیە با واز بێنێ تا کەش و هەواکە ئاسایی بێتەوە ئەنجا بیباتەوە. با شتێک بڵێم یانی سوپاس بۆ خوا سلێمانی شارێکی ئارامە. بێگومان. سلێمانی شارێکی سەلامەتە. سلێمانی شارێکە کە ئارامی تیایا بەرقەرارە. هیچ گرفتی تیا نییە کە ئەگەر خەڵک ئوتۆمبێلەکەی لە شوێنێک بەجێ بێڵێ درگاکانی دابخات بەڵام نەک لە سەر جادە نا یانی هەوڵ با بیخاتە قەراغ ڕێگاکە لە قەراغ شۆستەکە دایبنێ دڵنیابە کە یانی کە کە گرفتێک نابێ کێشەیەک نابێ هیچ یانی ئەگەر ئەو نەتوانێ ئوتۆمبێلەکەی لێ بخڕێ و بیجوڵێنێ قابیلە خەڵکی تر بتوانێ بیجوڵێنێ و بیبات بۆ کوێ بات یانی بەڕاستی گەر تۆ خۆت نەتوانی سارەکەت بجوڵێنی. خەسارەکەت مەترێک نە بجوڵێ ئیتر تۆ یانی بۆ کوێ ئەبرێ؟ بۆیە جەختی لێ دەکەینەوە سلێمانی شارێکی ئارامە خەڵک دڵنیا بێت ئەگەر حاڵەتی وا دروست بوو ئاساییە ئۆتۆمبێلەکەی لە شوێنێکی ئارام بەجێ بێڵێ و ڕوو بکاتە ماڵەکەی تا دوایی ئەم کەشوهەوایە نامێنێت و دەتوانێ ئەوە بکات چونکە ئێستا بەڕاستی هیچ ئامێرێکیش ناتوانێ یانی تۆ بێت بە فریای تۆوە بێ ئەو سارەی کە بە تەمای تۆ یارمەتی تۆ با خۆشی ئۆتۆمبیلە خۆ لە سەرەنجام ئیش زەحمەتە دەرچوونی. ڕاستە. لەبەرئەوە تکا دەکەین با خۆپارێزی باشترە لە چارەسەر کردن. بە دڵنیاییەوە. مرۆڤ خۆی نەخاتە دۆخێکی مەترسیدارەوە ئەگەر حاڵەتێکی واش دروست وەک ئاماژەم پێکرد لە شوێنێکی ئارام دایبنێ کێشەت نەبێت درگاکانی دابخە و مەزبوت و هیچ کێشەت نابێت و دواتر دەتوانی بەڵێ. یانی پێم وایە لە هەموو دنیاشدا ئەم ئەم جۆرە دۆخ و کەش و هەوانەش دروست دەبێت و خەڵکیش هەر وا دەکا ئیتر خۆ شتێکی سەیر و سەمەرە نییە تەنها لە وڵاتی ئێمە بێت. بەڵێ دەستەکانە خۆش بێ کاک بەختیار ئەگەر وەکو دواوتەی خۆت و دوا ڕێنمایی خۆت بۆ هاوڵاتیان لەم کەش و هەوایەیە چیە فەرموو پێشکەشمان بکەی. تکاو داوامان لە هاوڵاتیانی بەڕێز و خۆشەویست ئەوەیە کە لە ماهیەتی کەش و هەواکە تێبگەن لە دواتر ئۆتۆمبێلەکانی خۆشیان بناسن یانی خەڵکمان بینیوە ئۆتۆمبێلێکی ساڵۆنی پێیە بەرەو ناوچەی شاخاوی دەڕوات یانی دەبێ بزانی ئۆتۆمبێلەکەی تۆ بۆ ئەم جۆرە کەش و هەوانە نەکراوە دواتر سەلامەتی لە پێش هەموو شتێکەوە وەکو ئاماژەم پێکرد لە کاتی قسەکردنەکانی لە پێناوی ڕەسمێک یان هەر جۆرە دۆخێکی تر ئەوە ناهێنێ ئینسان ژیانی خۆی بخاتە بەر مەترسی و تەهلوکەوانێ. بۆیە تکاو داوامان لە هاوڵاتیان ئەوەیە لە ماڵەکانی خۆیان ئارامییان هەبێ، ئیمڕۆ پشوویەکی ڕەسمییە، سبەینێ هەینییە، یەعنی هیچ دەرفەتی ئەوە هەیە ئینسان لە ماڵەکەی خۆیان بمێنێتەوانێ، دەکرێ ئینسان چێژ و کاتی خۆش لەگەڵ ماڵ و منداڵی خۆی بەرێتە سەر، متابەعەی ئیعلامەکان بکا، سەیری. یانی هەواڵەکان بکات و دواتر تا ئەم دۆخە تێپەڕێ و ئیشەڵا هەموو لایەک سەلامەت بن. دەستەکانت خۆش بێ کاک بەختیار سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنیەوە لەگەڵمان بوویت لەشی هەمووتان ساغ بێت کە بێگومان ئێوە لە هەموو بارودۆخەکانا هەڵئەسن بە ئەرکەکانی خۆتان بە شێوازێکی زۆر باش. بە هیوای سەلامەتی بۆ ئێوە، بە هیوای لەشساغی بۆ ئێوە، بە هیوای ئەوەی کە تیمەکانتان هەمیشە پارێزراو بن.